بەناوی خوای بەخشەندە و میهرەبان سڵاوتان لێبێ بە ڕێزان و خۆشەویستان لەوانەی دووەمی کۆرسی فێربوونی فۆتۆشۆپدا باس لە گلۆو ئیفێکت دەکەین. بابزانی گلۆو ئیفێکت چییە لە فۆتۆشۆپدا؟ گلۆو ئیفێکت واتە ڕووناکیەکی زۆر بەهێز بداتە بە وێنەکانمان. ئێستا کە ئەگەر ببینین ئەم وێنەیە بە گلۆو ئیفێکت دروست کراوە. ئەمە وێنەیەکی پێشوەختەیە، بەڵام بە گلۆو ئیفێکتدا ئەگەر ببینین بە چرایەک، واتە ڕووناکیەکی شێوازی چرایە پێبەخشیوە. ئێستا کە ئێمە گلۆو ئیفێکت لەسەر ئەم وێنەیە تاقی دەکەینەوە، دەتوانی بە ئارەزی خۆت لە چەندین وێنە تاقی بکەوێتەوە. ئێمە لەسەر ئەم گوڵە بە گلۆو ئیفێکت چۆن بتوانی تاقی دەکەینەوە؟ ئێستا کە فۆتۆشۆپەکەمان کردۆتەوە، لێرەدا بەشێکمان هەیە، پێی دەوترێ پین تول. پین تول وەکو مەقەسێک وایە کە ئەو شوێنە تەحدید دەکاتن، واتە ئەو شوێنە دەستکاری دەکاتن کە من هەڵی ئەبژێرم. تەنها ئەو شوێنە، واتە تەنها ئەو بەشە هەڵبژێرم کە من تەحدیدم کردووە. لێرەدا چەند بەشێکی پین تولمان هەیە. هەری بەشێکیان هەمان کرداری پینتول ئەنجامەدەن، بەڵام شێوازەکانیان جیاوازە. لێرەدا پینتول ئەمەیان بەم شێوەیە تاتی دەکاتن. لەسەر کیبۆرد دیلیتدا بگرە، پینتوڵەکەی تر هەڵبژێرین بە شێوازێکی تر هەڵبژێریت. ئەگەر ببینن بەم شێوەیە وەکوو قەڵەمێک بەکاردێتن. بەشەکەی تریان بە هەمان شێوە بە شێوازێکی ترە، بە هەرێکیان بە شێوازێکن. من پینتول هەڵبژێرم بەشی سەرەکی. پاشان لەسەر کیبۆرد کۆنترۆل و پلاس هەڵبژێرم کە دادەگرم دێتە پێش، واتە کۆنترۆل موجب دێتە پێش. من تەنها ئەم گەڵایە دەستنیشان دەکەم. لێرەدا یەکجار کلیکی لەسەر بکە، پاشان بۆ سەرەوە کلیکێکی لەسەر بکە. بەم شێوەیە وەکوو مەقەسێکی لێهات مەستەڕە. بەم شێوەیە تا کۆتایی چوارچێوەکە بەردەوام بە. ئەوەی زۆرتر دەستکاری کردبێت، واتە چەندین جار دووبارەی کردبێتەوە، ئەم شێوازە زۆر بە ئاسانی دەتوانێت هەڵی نەکاتن. بەڵام ئەوەی کە تازە بەکاری دێنێت، واتە یەکەمین جارە بەکاری هێناوە، تۆزێک کێشەی بۆ دروست دەبێت. لێرەدا ئەگەر جادەکە بۆ نمونە خواروخێج بوو، ئەبێ زۆر زۆر بە وردی دەستنیشانی بکەیت.
ام شوي استاك من تهديدم كر فاشان رايت كليك رايت كليك مارك ماسك هلا بجيرم ليره دا اوكي دا دقرم استاك اما تهديد كراوة استا ماسكم كرت ام بشي كمن تهديدم كرت استا لسر كيبورد كنترول جي دا بقرا كنترول جي استا كبشيك لخواروي بوم زياد بو واتا ليركم بو زياد بو كنترول جي واتا ليركم بو زياد دكا دتوان ليرش زيادي كي بلام لسر كيبورد دا بقرا باشترا اگر من ام بشي لابر استا كدبينن تنها ام بشا وري قرتوا كمن دست نشانم كردوا تنها او بشي دست نشاني كردوا كمن ورم قرتوا يستاك لسر ماوسكت رايت كليبكا باشان convert to smart object هل بجيرا واتا object واتا object تواكركي بيبدا كتواكركت بيدا يستاك فولدركي دروستكم فولدرك دروستكم لیر دا لسر و به همان شیوه رایت کلیکم کرد گروپ فروم لیر و تا فولدرک به گروپ دروز دکم نای فولدرکم به همان شیوه تا نایوک بید اینوسم بونو منه گروپ وانان هر نایوک بید داخلی دکم استاکا گروپ یکم بو دروز کرد گروپ یکم دروز کرد ام فولدره بو چیه هر کات ایم وینه یک کمال دستکاری دکن کمال ایفکت کی پیدین هر ایفکت که من پیدا لیره دا زیاد ده بیتن زور ابیتن بلام اگر بی که نو فولدرک دتوانی به آسانتری شوی بم شوی دایب نی وکو جانتا یکا کمال کتاب اکی تی دا اما دکراو جانتا یکی دروز دکن استاکا اما لیرکا لیرکی تر زیاد دکن لیرکی تر زیاد دکن اتوانی رایت کلیک بکر بینی دبلی کلیت لیر دبلی کلیت لیر یا خود لسر کیبورد کنترول جی بکا بمشیوه کپی لیر درست کرا که لکپی لیر دا سکرین حالب جیرم اگر ببینن لسر وینکا که تکا من هر بشکه حالب جیرم ایفکتی خوی اداتن من سکرین حالا بجیرم باشان لیره دا لبشی فلتر دا لبشی فلتر دسمه سر بشی بلو که بو دسکاری کردنی وینکانا واتر رنگکانی پی اداتن من چندین لیر درستکم و چندین رنگی جیوازشی پی ادم لیره دا گلسیشن بلو بکر اینم لیره دا سایزی یکم لیرم اکم بده سایزی جماره ده زوره دیکم با پینج با پینج پینج بروم ایکم با پینج بمشیوه سایزی یکم کاله به لیره دا بمشیوه دروس بو لیرده گشن بلو حل بشیردیره دیسان کنترول جی حل بگیره کنترول جی بو لیری دوام ام جاریان بکا لیرده پیوزناکا بچی سر بشی فلتر بلو لیرده دبل کلیکی لسر بکا بکا ستو پنجا بمشیوه رون تری کرد دیسان کپی بکوا کنترول جی ام جاران بکا 300 دیسان کپی تر بکوا بکا با 500 هرچن زیادتری بکی توختره به
ئێستاکە ئەگەر ببینن بەم شێوەیە دەرچوو. ئێستاکە لێرمان تاو کرد. ئەگەر گروپەکە لابەرین واتە گروپەکە دابخینەوە، ئێستاکە ئەگەر تەماشاکەن ئەمە بەم شێوەی لات لێرە هەموو جانتاکە تاو. ئێستاکە ئەمە بکەینە مەگزیمایز واتە پیشان نەداتن، پێشتر ئەو هابوو، ئێستاکە بەم شێوەی لهاتووە. ئێستاکە دەچینە سەر ئەم بەشە، لێرە بەشی باکگراوند دەکەی. لێرەدا لە بەشی هۆو سەلەکشن هەڵبژێرم. لە بەشی هۆو سەلەکشن کە باکگراوندی تۆخ و کاڵی ئەکاتن، واتە پشتەکەی تۆخەکە و کاڵیەکە. لێرەدا ئەمەیان هەڵبژێرم ئەگەر ببینن دیقەکەی. ئێستاکە ئەمەیان ئەگەر دابگرین بەم شێوەیە ڕەنگەکەی گۆرە. ئەمە بکەین بە سەد، ئەمە بکەین بە سەد، ئەمەشیان بکەین بە شەست و حەوت. بەم شێوەیە ئەگەر ببینین ڕووناکیەکەی چی لێ هات، تۆزێک بکەینەوە بە سەد، بەم شێوەیە ڕووناکیەکەی جوانتر بوو. باشان ئەمە لابەرە بچۆ سەر بەشی سەبجێکتەکە، واتە وێنە ڕاستەقینەکە. ئێستاکە دەچینەوە سەر بەشی کەلارەکە دووبارە. ئێستاکە ئەم بەشەی هەڵبژێرین کە پێی دەوترێت کاڵکردن، واتە تاریککردن، ئێکسپۆشن هەڵبژێرم، واتە ئەو بەشە تاریکەکە، ئەم بەشەی خوارەوە تاریکیەکە. لێرەدا ئەمە بکە بە 55. ئەو پۆینت 55. بەم شێوەیە ئەگەر ببینن باکگراوندی پشتی گۆڕە، ئەمەشیان بکە بە 1.83. بەم شێوەیە بۆی جوانتر دەرکەی بکەین بە 85. تۆزێک تۆختر بێ. ئێستاکە وێنەکە بەم شێوەی دەرچوو. ئەگەر لەسەر کیبۆرد کۆنتڕۆل و سالب دابگرە، یاخود کۆنتڕۆل سفر ڕاستەوخۆ وێنەکە وەک خۆی لێدێتەوە، ئەبێتەوە سەر سایزی پێشووی. کۆنتڕۆل سفر سایزی پێشووی، کۆنتڕۆل سالب دێتەوە بچووکتر دەبتەوە. ئێستاکە فلاشێکی تر بەکاردێنین کە لێرەدا کۆنتڕۆل بی لەسەر کیبۆرد. ئێمە بی دادەگرین، بی کە فڵچەکەیە بەم شێوەیە. ئەگەر تەماشای بکەن کە پێی دەوتری بڕاش تۆڵ بی واتە لەسەر کیبۆرد کە بیدا دەگرم، ڕاستەوخۆ دێتە سەر ئەم بەشە. لێرەدا کە کرمانە سەر بەشەکە، ئەم باکگراوندەی ئەکەن بە ڕەش. ئۆکەی داگرم. و هەروەها لێرە لەم بەشە کە بە پێی دەوترێت جۆرەکانی فڵچەکە سۆفت ڕاوند هەڵبژێرم، کە یەکەم بەشە پێی دەوترێت جەنەرڵا بڕاش،
جنرال براش. باشان لير سايزكي با پنجابي ليرش لا بسط. وديسان استاكا توزك ديهن ما بيشتر كأجر لسر اكسبيشنكا دابغريت و باشان توزك بيهن بيشتر ام باشانا توزك روناك دكينو توزك روناك دكينو بمشيوه توزك روناك دكينو واتا او رشاياتي كبدامناو نايهيلو ئێستاکە ئەگەر ببینن وێنەکە چۆن دەستکاریم کردووە ئێستاکە سیڤی دەکەم واتە خزنی دەکەم ئێستا پرۆجەکتەکەمان تەواو بوو ئەیکەم بە جی پی جی سیڤ فایلەکە بە فۆرماتی جی پی جی بی لەسەر کیبۆرد ئەگەر ناوەکەی بگۆڕم لێرەدا سایزەکەی ئەتوانم بە چەندە شێواز بەکاری بێنم ئەگەر بچمەوە سەر دیسکتۆپ ببینن وێنەکە بەم شێوەی لێهاتووە بەڵام دیقەکەی زۆر گۆڕاوە ئەمەی بۆ زیاد بووە تۆ توانی بە کەیف خۆت سایزەکان دەستکاری بکەیت هایت نو نۆرمال بە پێی شێوازەکەی خۆت بەدڵتە هیوادارم لەم وانەیەدا سوودتان لێ وەرگرت بێت و لایک و کۆمێنت و سەبسکرایبی چەنالەکە بکەن لە یوتیوبدا هەر ڕەخنەوە و پێشنیارێکتان هەبوو لە کۆمێنتدا بینوسن